ڕووتی دی لەو ڕۆژەوە گەر ڕۆژە سەرگەردانە ڕۆژ گەیە ئێوارە وەکو من ئیشی قوڕپێوانە ڕۆژ ڕەهڕەوی ڕێگەی مەحەبەت وا دەبێ هەر سەعیەتی تا هەیە لەم ڕێگە ئاخر کاری سەردانانە ڕۆژ لاجەرەم کردوویە نووری جلوەیە و ماهە بە چاو دەوری بۆ ئەو شەمعەیە دایم وەکو پەروانە ڕۆژ شەو بە ئێمە با نەویدی هاتنی جانانی دا یەعنی ئەی شەونم گەلینە مژدە بێ میوانە ڕۆژ مەتڵەبت گەر یارە هەر سەعیت بەکارە دائیما بۆ تەوافی قاپیەک وا بەر زەردەدامانە ڕۆژ شەو دەبێ بادەی لە دەستی ساقیەک وەرگرتبێ ئەم سبەینێیە لە مەشریق دێتە دەر مەستانە ڕۆژ ئەڵبەتە مەجنوونی ڕۆژی ڕوومەتی لەیلایەکە موتەسیل شام و سەحەر کەوتۆتە ئەم شاخانە ڕۆژ ماهەکەم ئەمشەو شکر پرتەوە فشانی خانەیە قەت لە درگا دەردەچم گەر بێتە ئەم سەربانە ڕۆژ ئەم گلاراوەی لە عیشقە تا قیامەت هەر دەبێ سەد مەسیحا چاری ناکا دەردی بێ دەرمانە ڕۆژ ڕۆژ و شەو ئەم سەرزەمین و بنزەمینەی پشکنی نەبووە شوێن هەڵگر لە عەکسی جلوەیە و جانانە ڕۆژ ڕۆحی بە فیداکە بزانە کێیە چەوگان بازەکە مەحویە چەوگانە عیشق و گۆیە لەم مەیدانە ڕۆژ حەقیە ڕۆژ و شەو کە بێتابی دەکا وادەی ویساڵ شەو بوو بێ بەش ما لە وەسڵی ئەو سەراپا جانە ڕۆژ شەو چ شەو لێ پشکواوی قەڕنەها سوبحی ئومێد هەر لە داوێنی یەکێ سوبحا بەلەک پەنهانە ڕۆژ شەو شەوی میعراجی شاهی ئەنبیا بێ وا دەبێ بیپەرستێ بەڵکی سوجدەی بۆ ببا هەر ئانە ڕۆژ شەو نەبوو بەحری موحیتی عەنبەری بوو ناوی شەو بۆ بە نیسبەت ئەو شەوە خاکستەری گوڵخانە ڕۆژ بۆ کەمێ لەو عەنبەرە بۆ تەقوێی ڕۆحی دەماغ بێنێ کا وەک ئێمە دایم چاوەڕێی ئیحسانە ڕۆژ من فیدای ئەم زاتە بم بەو ئەو شەوە بوو بەم شەوە تا قیامەت هەر حەسەد با بەو شکۆ و شانە ڕۆژ تۆ قبوڵم کەی بە عەبدی خۆت و بەندەی ئەو خودا تا ببێتە خانە ڕوو بم چەند ئەگەر خاقانە ڕۆژ دائیمەن سەر خۆی و سەر ئال و سەحابەی بێنیسار پڕ بە غیلمی تۆ سەڵاتی تۆ هەتا تابانە ڕۆژ بەڵکە تا ئەو وەختە مەبروکە موبارەک جێگەیە غەیری نوری ئەو نە مەه نوری لە ناواما نە ڕۆژ لەو سەڵاتانە کە وەک گەوهەرن و دەدرەوشێنەوە جلوەدەر لامع هەموو ڕەخشەندە وەک ڕەخشانە ڕۆژ.